کاری کرکوک لە سەردانێکی مەیدانیدا بەمبەستی لە نزیکەوە ئاگادار بوون لە چۆنێتی بەڕێوەچوونی کارەکان چەند پرۆژەیەکی بەسەر کردەوە و ڕایگەیاند سەرباری دۆخی ئەمنی عێراق و خەرجنەکردنی مستحقاتی ئیدارەی پارێزگاکە ئیدارەی کرکوک بەردەوام دەبێت لە کاروانی ئاوادانی و جێبەجێکردنی پرۆژەی خزمەتگوزاری تأکیدیشی کردەوە لەگەڵ خەرجکردنی بودجەی پارێزگاکە سەرجەم پرۆژەکان تەواو دەکرێن. دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک بەمەبەستی لە نزیکەوە بە ئاگابوون لە چۆنێتی بەڕێوەچوونی کارەکانی چەند پرۆژەیەک و ئەو بینانیوانەی کە بۆ ژمارەیەک لە فەرمانگەکان لە پارێزگاکە دروست دەکرێن سەردانی پرۆژەکانی کردو لە نزیکەوە لە ئەستەنگ و کێشەکان ئاگادار کرایەوە. لە لێدوانێکشدا پارێزگاری کەرکووک ڕایگەیاند لە ئێستاشدا ڕێژەی لە سەدا 67 کارەکانی ئەو پرۆژەیە تەواو بوونە و بەهۆی خەرجنەکردنی مستحقاتی دارایی پارێزگاکەوە تەواو نەکراون. ئاماژەی بەوەش کرد لەگەڵ پەسەندکردنی بودجە لە کەمترین ماوەدا ئەو پرۆژانە تەواو دەکرێن، وتشی ئەو پرۆژانە سیمایەکی جوانتر بە شارەکە دەبەخشێت و سوودێکی باشیان بۆ دانیشتوانەکەی دەبێت. ئەوەشی خستە ڕوو لە چەند ڕۆژی ڕابردوودا لەگەڵ سەرۆکوەزیرانی عێراق و وەزیری دارایی و پلاندانان کۆبوونەوە و داوایان کردووە بودجە و مستحقاتی دارایی کەرکووک خەرج بکرێت. لە ئێستاشدا کاتی ئەوە هاتووە ئەو پارەیە بگاتە کەرکووک تا ئەو پرۆژانە تەواو بکرێن. ئەم بینایە تەبعەن دەست بە ئیش کراوە، ئیشێکی زۆر جوان کراوە. ئەگەر تەماشایکەی لە سەدا 67 ئینجازی تەواو بووە، یعنی لە پێش کاتی خۆیانن لە ئینجازەکەیە، بەڵام لەبەر نەبوونی بودجە لە بەغداوە هەرچەندە خۆیان لە سەدا 67 بیناکەیان کردووە، بەڵام تا ئێستا لە سەدا 45 کەمتریان وەرگرتووە لە پارەکەی. ئەمەش دڵسۆزی بەڵێندەرەکان دەرێخا، چونکە پێیان خۆشە کاری جوان لە کەرکووک بکەن و ئێمە سوپاسیان ئەکەین، سوپاسی هەموو ئەو کەسانەکەین، ئەو مهەندیسانەی کە سەرپەرشتی ئەکەن، ئەوانەی کە دیزانی ئەمەیان کردووە. بە تەواوبوونی ئەمە یەکێکە بێ لە جوانترین بینایەکانی لە پارێزگاکانی هەموو عێراقا هەیە و ئەمە قابیلی خەڵکی کەرکووکە و ئاسانکاریەکی زۆری ئەبێ بۆ ئەو کەسانەی کە ئەیانەوێ بێنە شار، بێنە ناو محافظە، کاروباریان بەڕێوە بچێ. یعنی تەنظیمێکی زۆر جوان کراوە، نەکووەک ئەو جێگای ئێستا هەمانە بەڕاستی زۆر کۆنا و بەم شێوەیەش نەکرا بوو. ئەو کاتە مەجلیس محافظە نەبوو، ئەو کاتە خۆتان نەزان کاتی دیکتاتۆریەت بوو، هاوڵاتی بۆی نەبوو بێتە ژوورەوە و داوای داخوازیەکانی پێشکەشی خەڵک بکات. بۆیە من جارێکی تر دەستخۆشی لە شەریکە ئەکەم کە ئەم کاریان کردووە، کاک سامان، کاک فەریدون، برادرانی تر کە لەگەڵیانن لەم پرۆژەیەدا زۆرزەک دەستخۆشیان دەکەین و هیوادارین بەم زووانە بودجەش دەنگی لەسەر بکو نەختی هاو. بەڕێوەبەری شارەوانی کەرکووک ڕایگەیاند بینای شارەوانی لە قۆناغی یەکەمدا بڕی 5 ملیارد دیناری عێراقی بۆ خەرج کراوە و لە قۆناغی دووەمدا 12 ملیارد دیناری بۆ تەرخان کراوە. لەگەڵ هاتنی بودجەی کەرکووک پرۆژەکە تەواو دەبێت. وتشی بینای شارەوانی کەرکووک لەسەر شێوازێکی مۆدێرن دروست کراوە و جێی سەرجەم بەشەکانی شارەوانی تێدا دەبێتەوە. پرۆژەی بینای شارەوانی کەرکووکە مەساحەکەی ئەو زەوی کە لەسەر یەکێن 6 دۆنما، بەڵام مەساحەی بیناکە تەقریبن 1600 متر مربعە. ئەمە مەرحەلە یەکەمێتی قۆناغی یەکەم کە پارەکەی نزیکەی 5 ملیارد دیناری عێراقیە. مەرحەلەی دووەمیشی چاوەڕێی میزانی ئەکەین، میزانی بەمەوە بێ دەستەکەینە مەرحەلەی دووەم. مەرحەلەی دووەم تەواوێکات چەند قاعەیەکی تایە و کسای تەواوی بیناکە و گەراجە و ساحەکەیەتی و گەراجێکی ترە لە دەرەوە و جستێکی مەشاتە لەو گەراجەی دەرەوە دێتە ژوورەوە، ئەوە بای 12 ملیارە. و ئەگەر بێت و میزانی ئەمساڵ بێت وەکو مەرحەلەی دووەم ئێمە تەواو یەکەین. مەرحەلەی یەکەمیش تەقریبەن لە سەدا 90-95 تەواو بووە. تەنها تابقێک ماوە، ئەو تابقەش ئیسە دەست بەکارە بن و تەواو یەکەین. سەرباری قەیرانی ئیدارەی عێراق و پەسەندنەکردنی بودجەی ساڵی 2014 و دواکەوتنی بودجەی ئەمساڵ و ئەو دۆخە ئەمنیەی عێراقی بەگشتی گرتووەتەوە. ئیدارەی پارێزگای کەرکووک بەردەوامە لە جێبەجێکردنی پرۆژەی خزمەتگوزاری جۆراوجۆر و لەو چوارچێوەشدا چەندین بینایی نوێی بۆ بەشێک لە فەرمانگەکانی شارەکە دروست کردووە و بە تەواوبوونی ئەو پرۆژانەش قەرەباڵغی و فشاری زۆر لەسەر ئەو فەرمانگایانە کەمتر دەبنەوە و ئیش و کارەکانی هاوڵاتیان خێراتر ئەنجام دەدرێت. پای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.